گرفتی کمی درمان پێداویستی پزیشکی لە سنووری سلێمانی بەردەوامی هەیە. وەزیری تەندروستی دەڵێت گرفتی دەرمان لە سلێمانی بەو جۆرەش نییە کە لە سۆشیال میدیا باز دەکرێت. پەرلەمانتارێکیش دەڵێت نەخۆشخانەکانی سلێمانی نزیک بوونەتەوە لە داخستن و لە شواردەی مانگیشەوە ئامبولانسەکانی سلێمانیش تەنانەت بە قەرز بەنزین وەردەگرن و بوژانەوەی دڵ کە 2 میلیارد دینار پارەی کۆمپانیا قەرزدارە هەڕەشەی داخستنی لەسرە. طبعاً ئەو کێشەی ڕاستە لە سلێمانی باز دەکرێت و لێدوانی تێدایە بەداخەوە من بۆ هەندێک بەڕێز کە دێنە سەر سۆشیال میدیا یان لە ڕاگەیانێک هاوڵاتی بێئومێد دەکەن، هاوڵاتی دەترسێنن. ڕاستە ئێمە مەعاناتمان هەیە، مەعاناتی خۆمان، ڕەنگە خۆمان باشتر بزانین و زیاتر بزانین چارەسەریەکانیش دەزانین لە چێیە. چارەسەریەکان لەسەر تۆڕی سۆشیال میدیا نیە، لەسەر ڕاگەیانەکان نیە. بڕۆن بۆ وەزیری سەحەب بەڕێوەبەری سەحەی سلێمانی بپرسن، بڵێن بێزەحمەت ئەمساڵ چەندێ پارە داوە بە دەربان، چەندێ پارەی نەقدت داوە؟ تۆ ئەزانی بۆ سەنتەری دڵەوە سێ لەبەرەوەی 2 میلیارد قەرزارن یەو کۆمپانیای مەوادەکەی هێناوە نایدەنەوە، داوای شتی تری لێکەن بۆیان بێنێ شەڵێ بۆتان نایەن. ئەزانن لە چواردەی مانگەوە ئیسعافەکانی سلێمانی بە قەرز بانزینیان تێکرێ؟ باەتر کەس قەرزیشیان ناداتێ کاتە ئیسعافەکانیشەوەسن. بەڕێوەبەری نەخۆشخانەی هیوا دەڵێت چۆن گرفت نییە ماوەی 5 مانگە دەرمان بە هیوا نەگەیشتووە. سەنتەری ژیانەوە ئامێرەکانی لە ماوەی 2 مانگدا زیاتر لە 100 جار لە کارکەوتون و 400 نەخۆش ژیانیان لە مەترسیدایە. چۆن گرفت نییە ئامێرەکان سیانە ناکرێن و لەبەر نەبوونی شوێن بۆ منداڵان قاوشەکانیش پڕ بوون. ئەوە دەیان کێشەی تر کە پێویستە چارەسەر بکرێن و هیوا نەخرێتە نێو هیچ ململانەیەکەوە. گرفت چۆن نییە کاکەی جان؟ زیاد لە 9 مانگە تۆ زیاد لە 200 نەخۆشە بێ چارەسەرە. سەنتەری ژیانەوە لە مایم 6 مانگە بزانم 100 جار ئامێرەکەیان شکا و نەخۆش دوای 6 مانگیش کەبەر یەکەوێت بە ڕێی زانستی وەری ناگرێ. ئیمڕۆ وەریەگرێ ئامێرەکەش کە 2 ڕۆژ ئەڕواتەوە دیسانێتەوە کە لە هیچ دنیای شتێکی وانییە. گرفت چۆن نییە نەخۆشی قاوشی مناڵان لە هیوا لە ماوەی 3 ڕۆژ بە 4 ڕۆژە ناتوانێت چارەسەر وەرگرێ لەبەر بێشوێنی. یعنی گرفت ئەوەیە تۆ بێ دەرگای خەسخانە داخیت و نەخۆش بمرێ نەخێر. من پێت دەڵێم سەدان نەخۆشەیە ئێستا ژیانیان لە مەترسیایە، سەدان نەخۆشەیە کە بەهۆی نەبوونی چارەسەر و نەخۆشیەکەیان زیاتی کردووە، سەدان کەسەیە 1000 جار قەرزی کردو و لەم لەولۆلا توانێتی لە 6 مانگە 2 جار عیلاج وەرگرێ. لەبەر ئەمە کوی گرفتەکانە، گرفتێکی تر لە کوێی دنیا بۆ سەنتەرێکی شێرپەنجەی ڕۆژی 600-700 کەسی بۆ بێت تا ئێستا تەنها موچەی 3 مانگی بەدەل عیاداتی وەرگرتە بێ. گرفت لەوە زیاتر هەیە کە تۆ کۆمپانیای دەرما بە شێوەی فەرمی کتاب کاتە سەر سندوقی کۆمەک و سەر نەخۆشخانەی وا بڵێ من لەم دو ئامادە نیم دەرمان دابین کەم بە هەمان شێوە کۆمپانیەکانی تاقیگە. لە کوێی دنیا بۆ زیاد لە 5 ساڵ موافقەت و ڕەزامەندی بەرزترین دەسەڵات ئەنجومەنی وەزیرانە هەت بێ بۆ دروستکردنی جیازێکی نوێ هەتا ئێستا بەردێ نەخرابێتە سەربرد. لە کوێی دنیا بۆ زیاد لە 5 ساڵ ئێمە داواکەی نەخۆشخانەی هیوا گەورە پچکخرێتە پرۆژەوە کاکە گرفتمانەیە ڕێژەی توژوون بە شێرپەنجە زیاد دەکات تا ئێستا چارەسەر نەکراوە. لەبەرەوە بەڵێ بە فیعلی گرفتەیە بابەتەکە ئێمە نازانین ئەگەر لێکدانەوەی تری بۆ بکرێ، بەڵام ئەوەی لە زاری منەوە ئێڵێم ئەوە واقعی دۆخەکەیە. دەوترێت دروستبوونی گرفت بۆ نەخۆشخانەکانی سلێمانی پەیوەندی هەیە بە نەبوونی پارەی نەختینە لە بانکەکان و پێیان وتراوە سەرەتا ئەولیات بۆ موچەی فەرمانبەرانە ئینجا دەرمان. لە کاتێکدا نەموچە بەڕێکی دابش دەکرێت نە پارەی دەرمان و پێداویستی پزیشکی و ئەوەش بەردەوام بێت گیانی چەندین نەخۆشی شێرپەنجە دەکەوێتە مەترسیەوە. ڕامیار عوسمان، کەناڵی پێیام، سلێمانی.